بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت تەفسیری نایابی سوورەتی تەوبە ژیان گوزەر ئەکەین. رب العالمین دوای ئەوەی کە باسی ئەوەی کرد کە موشریکین نزیکی مەسجیدی حەرام نەکەونەوە، هاتە سەر باسی ئەوەی کە یەهود و نەسارا یان هەر کەسێک لەوانەی کە لەژێر دەسەڵاتی ئوممەی ئیسلامیە ئەژین دەرگایەکی تری ڕزقی بۆ ئوممەت کردەوە کە بریتە لە مەسەلەی جیزیە. دواتر کە باسەکە هاتە سەر باسی ئەهلی کتاب، صفاتەکانیان یەهود کە ئەڵێن عوزەیر کوڕی خوایە، نەسارا ئەڵێن مەسیح کوڕی خوایە، ئەوانە چۆن مامەڵ لەگەڵ قەشەکانیانە ئەکەن، گەورەکانیانە ئەکەن، هەمووی بە درێژی بۆ باسکردین. ئەوانە ئەیانوێ نوری خوا بکوژێننەوە، خوای گەورە خۆی نورەکەی تەواو ئەکا. هەموو پێغەمبەران بۆ ئەوە هاتوون کە نوری خوا لەسەر زەویە هەر باقی بێ و هەر باقیش ئەبێ، با موشریکان پێ ناڕەحەت بن، با کافران پێ ناڕەحەت بن. ئەمڕۆ ئەچینە خزمەت تەفسیری دوو ئایەتی تر. رب العالمین ئەفەرمێ یا ئەیها الذین آمنوا، هۆ ئەو کەسانی کە ئیمانتان هەیە، إن كثيرا من الأحبار والرهبان ليأكلون أموال الناس بالباطل. یەد باسی قەشەکانیان ئەکا، گەورەکانیان ئەکا. ئەفەرمێ هۆ ئیمانداران زۆرێک لە ئەحبارەکان، زۆرێک لە ڕوهبانەکان ماڵی خەڵکی ئەخۆن بە بەتاڵ و بەلاش، ويصدون عن سبيل الله، شوێن کەوتەکانیان سەفەلەکانیان وها ئەکەن کە نزیکی دینی حەقیقی نەکەونەوە، ڕێگری لە دینی حەقیقی ئەکەن، و ئەوانە ئاڵتون و زیو کۆ ئەکەنەوە. والذین یەکنیزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله، نابەخشن لە پێناوی خوا، تەنها کۆ ئەکەنەوە. فبشرهم بعذاب أليم، دە موژدەیان بدەرێ بە عذابێکی زۆر بە شدت لە ڕۆژێکا کە نێوچەوانیان، شانیان، پشتیان پێیدا ئەخەکرێ بەو پارە و سەرۆت و سامانەی کە کۆیان کردوێتەوە، و پێیان ئەوترێ ئەمە ئەو کەنزەیە و ئەو سەرۆت و سامانەی کە کۆتان کردوێتەوە دەبڕۆن بچەژن، ئەوەی کە کۆتان کردوێتەوە نەتیجەکەی بچەژن کە بریتێ لە عەذابێکی بە شدت. سەرەتا ئەمەوێ سەرنجتان بۆ ئەوە ڕابکێشم، رب العالمین نافەرمێ هەموو ئەحبارەکان و ڕوهبانەکان ماڵی خەڵکی ئەخۆن بە باتیل. ئەفەرمێ إن كثيرا من الأحبار والرهبان. مەسئلەیەک هەیە، مەسئلەی عەدل. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەمری پێ ئەکرێ لەلایەن رب العالمینەوە لا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا. ئەگەر ڕقتان لە قەومێ بوو، ئەو ڕقەواتان لێ نەکا لە عەدالەت لا بدەن. عەدالەت سەنگێکی زۆر مەحەکی گەورەیە، بۆیە دیقەت ئەدێ رب العالمین عەدل لەگەڵیانە بەکارهێنێت، چونکە هەموویان پارەخۆر نەبوون ئەو قەشانەی کەوا هەبوون. ئەفەرمێ إن كثيرا من الأحبار والرهبان. ئەمە فەزیلەتێکی زۆر گەورەی دینە، حتا کەسی کافر ئەگەر چاکە بکە پێشێلی ناکات چاکەکەی. بۆیە ڕەحمەتی خوا لە سەلمانی فارسی بێ ڕەزا و ڕەحمەتی خوا بەسەری ئەدا ببارێ، کاتێکە لە فورسەوە هاتە شام، ئەفەرمێ وتم کێ گەورەی ئێوە لە نەسارا، هەتاوەکو لە ئاگرپەرستیەوە هاتوو بەرەو نەسارا، هەتاوەکو ئیمانی پێبێنم. وتیان کەسێکمان هەیە زۆر گەورەیە، قسیسێکی زۆر گەورەیە. ئەڵێ کە چووم سەیرەکەم کەسێکی زۆر دنیەویە، هەر ئاڵتون و زیو کۆ ئەکاتەوە. ئەڵێ کاتێک کە مرد، ئەڵێ زۆر ڕقم لێ بوو، بەڵام هەر لەگەڵی شاوم بۆی ئیسفادەی لێ بکەم. ئەڵێ هاوارم کرد لە خەڵەکە، وتم کوڕە بوەستن، بەخوا ئەمە ئینسانێکی باش نەبوو. حەو گۆزەی گەورە ئاڵتون و زیوی شاردوێتەوە لە فڵانە شوێنە کە ئێوە ئەتان هێنا، هەمووی کۆ ئەکردەوە و ئەی شاردەوە. ئەڵێ ئیشارەتم کرد بە شوێنەکەیان هەڵدڕیەوە دەریان هێنا، ئەڵێ مردوەکەشیان نەناشت فڕیاندا. ئەڵێ دواتر لەناو هەر لەناو قسیسەکانە کەسێکم بینی لەناو شامە، کەسێکم بینی لەناو مووسڵە، ئەڵێ ئەمانە کەسانێکی زۆر خواناز بوون، زۆر دنیان نەویست بوون. کەوا بوو لەناو نەسارایە، لەناو گەورەکانیانە، ڕوهبان و ئەحبارەکانیانە، لە یەهود و نەسارایە خەڵکێک هەیە دنیا نەویست، خەڵکێک هەیە خزمەتی دینەکەی ئەکا.
بەڵام کەثیرەن زۆرینەیان چۆنن ليأكلون أموال الناس بالباطل. اینجا مەسەلەی ليأكلونە طبعا لەتافەتێکی بەلاغی جوانی تایە. ئەوان ماڵەکە ناخۆن، خۆیان ئاڵتون و زیویان پێ ناخورێ، ثەمەری ماڵەکە ئەخۆن. بەڵام ڕەب العالەمین چۆن لە کوردەواری خۆمانە ئەتیادی زمانمان ڕاهاتووە ئەڵێن فڵان کەس ماڵی هەتی و ئەخوا. خۆ کە ماڵی هەتی و ئەخوا یعنی پارەکەی ناخوا، یعنی بەروبوومی ماڵی هەتیوە کە ئەخوا، بەروبوومی پارەکە خوا، یا هەر شتێک لەو بابەتە. لێرەش لە ئاەتەکە ئەفەرمێ ليأكلون أموال الناس بالباطل، ببەتاڵ ئەیخۆن، بە درۆ ئەیخۆن. وشەی ئەحبار و وشەی ڕۆهبان دەرسی پێشوو کەمێک لەسەری باسم کرد. حەزەکەمەوە تا عەرز کەم وشەی حیبر لە ئەسڵە لە زمانی عەرەبیە بۆ ئەثەری شتێکی چاک دێ، ئەثەری شتێکی چاک، ئاسەواری شتێکی چاک پێ ئەوترێ حیبر. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرمایشتێکە يخرج من النار رجل پیاوێ لە ناو ئاگرا دەرەکرێ قد ذهب حبره وصبره، ئەفەرمێ جەماله وبەهاؤه، هەمووی ڕۆشتووە، یعنی ئەثەری جوانیەکەی، ئەثەری با بڵێن بەها و ڕێزدار هیچی نەماوە کە لەناو جەهەنەمایەتە دەرەوە، ئەوەندە سووتێنراوە. دەی حیبر عالمێکە لە عالمەکانی ئەوان بۆچی پێ ئەوترێ ئەحبار لەناو ئەوانە؟ چونکە ئەثەری عالم دائیمە لەناو خەڵکە ئەمێنێتە. ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوا لێبێ مەقولەیەکی مەشهوری هەیە، ئەفەرمێ العولەماء باقون ما بقي الدهر، حتا ژیان بمێنێ زانایان ئەمێنن. کە زانە لەناو کۆمەڵگان نەما ئیتر کۆمەڵگان نامێنێ، ژیان نامێنێ، تەوەقوفەکە. ئەی باش ئەمانە هەر نامرن، نا ئەفەرمێ ئەعیانهم مەفقودە، عینەکەیان نامێنێ تەواو ئەبێ، وآثارهم في القلوب موجودة، ئاثاری ئەوانە لەناو دڵەکانە هەر ئەمێنێ. مەرج نییە زاناکە ناوی بمێنێ، جەستەی نامێنێ و ناویشی نامێنێ، بەڵام ئەثەرەکەی هەر ئەمێنێ. تەسەوورکەن ئێستا ئێمە پیاوێکی پیر لە مزگەوت ئەبینین سوورەتی فاتحە ئەزانێ، ئەبێت چەند کەس هەتاوەکو سوورەتی فاتحە گەیشتوتە ئەم وردە ئەم عیلمەی گەیانوتە ئەو، یا فێری نوێژ بووە، چەند کەس وردە ئەوی فێر کردووە، ئەوی فێر کردووە، هەر لە زمانی ئەسحابەوە هەتا گەیشتوتە ئەو، زۆرێکی ناوی نییە، بەڵام هەر هەمویان لە ئەجرەکە مساوی. بۆیە باشترین شتێک بۆ ئینسان لایەنی کەم مناڵەکەی خۆی فێری دینداری و خواناسی و تاعەتکە، کەلیمەیەکی خێر بە مناڵەکەت ئەڵێ لە عالمێکەوە وەرەگرتووە، ئەویش بە کەسێکی تری ئەگەیەنێ، وردە ڕۆ ئەخلاقێک لەوە سەوزە بێ لە دراوسێکەتە، لە هاوکارەکەتە، ئەبێتە بەرەکەتێکی زۆر گەورە لەسەر زەویە. بۆیە ئەثەری عولەما دائیمە ئەمێنێ. بۆیە ئەم وشە لەناو نەسارایە، لەناو با بڵێن دیانە هەڵبژێراوە لەناو مەسیحیەکانە بۆ زاناکان، یعنی ئەو زانایانێ ئەگەر خۆشیان نەمێنن ئەثەریان هەر ئەمێنێ، ناویشیان نەمێنێ ئەثەر و بۆنی خۆشیان هەر ئەمێنێ. ڕۆهبانیش طبعا ئەسڵی ڕۆهبان لە ڕەهەبەوە هاتووە، لە ترسانەوە هاتووە، یعنی ئەوانەی کە زۆر لەخوا ئەترسن، زۆر عەبدایەتی خوا ئەکەن لەناو یەهودا، بە هەمان شێواز ئەوانیش هەر رب العالمین ئەفەرمێ زۆرێک لەناو ئەحبارەکانە کە ئەسڵ وایە بەقای ئەثەری باشیان هەبێ لەسەر زەویە، زۆرێک لە ڕۆهبانەکان کە ئەبێ ئەسەری عەبدایەتی و تەعەبودیان پێوە دیار بێ، ئەفەرمێ لە هەردوو تەڕەفە بە هەمان چەشن زۆرێکیان یەن ماڵی خەڵکی ئەخۆن بەچی بە بەتاڵ. طبعا وشەی حەبر آياتك القرآن بيروزا وشيء يحبروني بكارهنا، فأما الذين آمنوا وعملوا الصالحات فهم في روضة يحبرون. طبعا إنسان جاري وهي للنعمة بلام غنبارة أسري نعمة يبي ودرناك لكردواري خمنا الله بزور بيني ريبون مازو الله سيري دارك جناك نعمي زوري بسروي بلام نرى حتى بطاقة الدموتشاوية وبيك يحبرون، يعني أثري نعمتك لأنه تسواني أنا وقش درك لبهشت أو كساني إيمان، يعني أعمالي صالحة كان أثري نعمتك، أثري نعيمك كان إخوالنا وبهشتا، وهانية مثلا ضلي تنقو لنا ونعمتها بنا والله أو أن ضلي خوشة. طبعا أثري نعمت غزالي أفرمي أثر بو مثلا إيمان دار أثري السجود لأنه تسواني من نزكترين شوين لأخوة وجل جلاله بريتين لسجدكاني أثري وقوتي ضليتي لأنه تسواني. أفرمي أو كسرش كلنا ونعمي جوانا به أثري نعمة كان بدموشاي ودركون بو إلا بهشتا يكيق لفضيلة زور قورا كان أو أثري نعمة كان إنسان لنا وبهشتا
بە دەموچاو و بە جەستە و بە بەشەڕەیەوە دەرەک بينو سر خزمتي آية بيروزك أفرمي يا أيها الذين آمنوا إن كثيرا من الأحبار والرهبان لا يأكلون أموال الناس بالباطل ويصدون عن سبيل الله لك يشترى فرمي يعني همو جهدي خوان أو أنا سرف كله يريدون أن يطفئوا نور الله بأفواههم يعني بدم بزمان محاولة أكن حرشون يبي نوري خوال سر زيابك جنة خواي قول نورك خوي طاقك وتكملك ولو كره الكافرون مشركون هركسك كاو دو صفتي أماني جاري باس كردو يكام وتويتي مالي خلقي أخوان ببطال دوام وتويتي الرقري أكن للبرنامج خوا للسبيل والربازي خوا سهم أفرمي والذين يكنزون الذهب والفضة ين أعطون زيو كنزكن كنز لزمان عربية بمعنى جمع دي جمع وشارد نوجده يعني أجر كسي باركي جمعك وبيشارته بيوتي كنز الراغب أصفهاني أفرمي جمع المال بعضه على بعض وحفظه وباراستني العرب أوتوان ناقة كناز أو مكتنزة يعني كثيرة اللحم أجر قوشتي زور بي واشتريك بيان أوتوان وكنازة يعني مكتنزة يعني تير قوشته كنز بمعنى أويك اشتيكت هي تيرت كردو ولا كوكرنوي بارا أفرمي أمانة طبيعتي أنا أو هاي كأعطون وزيو كو أكنوا ولا ينفقونها بهيش يوازي سرفينها كان في سبيل الله أجر دقتي أم آية بيروزة بدن أفرميتشي الذين يكنزون الذهب والفضة دوشته أعطون زيو كشي أفرمي ولا ينفقونها نفرمي ولا ينفقونهما هردوكيان طبعا أسلوب القرآن زور هذان خصمان اختصموا القرآن أفرمي أو دو خصم أي والله اختصما فرمي اختصموا شو كاتك جنگ لبرباء بلنوان خصم كان هم يان بيك وقص كان وأنا كان غلب دروس كان كأنما دس جمعا يان أفرمي وإن طائفتان من المؤمنين اقتتلوا نفرمي اقتتلا بوشك أم طائفة مجموعة كان أمج مجموعة كان كبر أبناء يكتري أبناء جمع صيغي جمع يا مبكارية بلام دوائي لكاتي الصلحة أفرمي فأصلحوا بينهما شكو تو الصلح لقل يجيك ناكي لقل قائدة كان ناكي لقل دو قائدة ليرش سبحان الله فرمي الذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها شكو هر يك لوانا تنهايك بارچه ألطون يك بارچه زيوي كو نكردو زوري كو كردو بويا فرمي ولا ينفقونها هيتشي لنا بخشن لبيناوي خوايا فبشرهم بعذاب أليم طبعا بشارات مجدة لزماني كردي خومانا نوما لنا ومجدة خوي بشر يعني بيستي إنسان بشر واتا چي واتا بيستي إنسان بشارات لچي وهاتو اگر كسي مجدة بدريتي دموچاوي قش بيتو بوي بيوتراو بشارات دموچاوي قش بيتو بوي أو كلمة كبيوتراو اسلوبك قرآن هي زور عظيمة طبعا زماني بلاغة بيوتي التهكم أجر بتوي كسيك نارح تركي كلمة مجدبة كاريني عقوبة لقل يداني الله مجدد ليبي أو الصالة إكريت السجن زور نارح مجدك تشاوري باشك خراب بدوايات أم أسلوب عقوبيه بقوة القرآن كباسكري بوي أفرين فبشرهم مجديان بدني همویان دموچایان گەشە بێتەوە مژدەکەچی بێ بعذاب أليم بعذابێکی زۆر بە شدت لەبەرەوەی هاتوون کەنزی ماڵیان کردو کۆیان کردوتەوە ئەم ئاەتە دوو ئیشارەتی تایە بۆ ئێمە ئیشارەتی یەکەمیان ماڵی خۆت بە بەتاڵ مەدە بە هیچ کەسێک حتى لە ئینفاق و بەخشینە ئەگەر زانیت ئەو ماڵی ئەی بەخشی کەسێک تەمەڵ ئەکا بێکاسبی ئەکا بێکاری ئەکا مەی دەرێ لە شوێنەکە پارەکە دابنێ ئینفاقەکە کە کەسەکە یان توانای کار و کەسابەتی نییە یان ئەوە تا کەسەکە ئەجوڵێنێ بەرەو کار و کەسابەت بۆیە لە باسی زەکاتە لە مەسەلەی اقتصادی ئیسلامیە زۆر تەرکیز لەسەر ئەوە دانراوە کە کەسی ئیماندار کاتێک کە زەکاتەکەی دەرەکە ئەیدا بەکێ وەفی الرقاب ئەیدا بە کەسێک کە عەبدە ئازادی ئەکا کە ئەیداتی ئازادە بێ بازار هەمووی ئەجوڵێنێت چونکە چەند ساڵ هەر پارەی خۆینەوە ئیشی کردەوە خەڵک ڕۆشتووە ئێستا بۆ خۆی ئەڕوا زۆر بە سەریعی بازار ئەجوڵێن والعاملین عەلەیها چونکە ئەوانە ئیشەکەن لەسەری تەنها مەسەلەی مسکین و فوقەرا و
ابن السەبیل یعنی تۆ پارێکی زۆری نادەیتێ کە بێکار و کەسە ئەوەندەی دێتە تاگاتەوە شوێنی خۆی کار و کەسابەتی خۆیەکە بۆیە ئەو حەڕەکە پارە نەدان بە بەتاڵ بە خەڵک زۆر گرنگ زۆر کات ملاحەزەیەوە دەمەڵم کاکە ئەو سوالکەرانەیەن تۆ ئەزانیە مە کوڕێکی گەنجە تووشی تەمەڵی ئەوێ پارەی بیتێ مەی دەرێ بە فێری تەمەڵی نەبێ بچێ کار و کەسابەت کە ئەمە ڕۆحی شەریعەتە لە اقتصادی ئیسلامیە بێ زۆر ئەگەر لەو بوارە بێ خێر ئەوە نیە تەنها تۆ بیبەخشی ئەوێ بزانی چۆنی ئەبەخشی بە کێ ئەبەخشی بۆیە ئەفەرمێ ئەمە فائیدەی یەکەمە یەهود و نەسارا هاتن پارەکانیان ئەداتە ئەحبار و ڕوهبانەکان ئەحبار و ڕوهبانەکانش بۆ خۆیان کۆیان ئەکردەوە ولا ينفقونها في سبيل الله سەرفیشیان نەئەکرد لای ئەوانیش ئەیان سەرفی ئەکەین لە پێناوی خوای بەخشین بەڵام نایە بەخشن خوای گەورە سڕێکی زۆر گەورەی ئەوانی هەڵماڵ دوو باسی کەنز ئەکا أفرمي ما دام أمانة والذين يكنزون الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم مال نابه بوستي لشريعته إما يكي شمان هي اشتيك هيك بيالن واجب اشتيك هيك بيوتين روحي شريعات لهم بابتا كان أو هي مثلا شرع من هي ورع من هي تقوى من هي مثلا فتوى من هي إما ين دائما بدواي فتوى بدواي شرع أقر لا نكيتر ناخوينه هر کەسێک ماڵ و سەرۆت و سامانی هەبێ فەرمایشتی پێغەمبەرە صلی الله عليه وسلم ئەگەر زەکاتەکەی لێ دەرکرد کە نزنێ لە ڕۆژی قیامەتە عقوبەی لەسەر ناخۆ ئەگەر زەکاتی ماڵەکەی خۆی دەرکرد لە فەرمایشتەکە ئەفەرمێ ما أدي زكاته فليس بكنز ولو كان باطلا ئەگەر شارد بێتیشیەوە لە شوێنێکی زۆر محکەمە کۆی کرد بێتەوە زۆریشی هەبێ مادام زەکاتی لێ دەرکرد پێی ناوترێ کەنز ئەو واجبەکەی بەڵام خۆشەویست فەرموویەتی ماڵەکانتان دامەنێن بۆ زەکات بیخوا بیجوڵێنن حڕەکەی پێ بکەن بۆیە مەسەلەی کەنز نەهی لێکراوە لە شەریعەتە هۆکارەکەی چییە؟ چکە ڕۆحی شەریعەت لەگەڵ اقتصادێکی جوڵاوایە ئابوووریەکی بەهێزی جوڵاو وا تەسەوور مەکە کە تۆ کارێک ئەەکەی کەسابەتێک ئەەکەی ئیشێ بۆ ژیانی خۆت ئەەکەی بازار ناجوڵێنی بازار بە یەکتری ئەجوڵێ وەکو ئیبن خەلدون نەفەرمێ ئینسان مەدەنیە بەتەبع بەبێ یەکتر نامان کرێ تۆ کە نانێک ئەکڕی ئەزانی ئەو نانە چەند کەس لێی ئیسفادە ئەەکە یان نانێک ئەفرۆشی ئەزانی چەند کەس ئیسفادەی لێ ئەەکە بە هەمان چەشن یانی تۆ چی خانوویە بۆ خۆت ئەەکەیتەوە بیرکەرەوە مەسەلەن 6 فرۆژ ئیسفادە ئەکا چی منتۆکە لمەکە چەوەکە ئیسفادە ئەکا کرێکار ئیسفادە ئەکا وەسا ئیسفادە ئەکا کەسی مەسەلەن پەنجەرە ئیسفادە ئەکا دەرگا ئیسفادە یعنی یەک دنیا خەڵک ئیسفادە لەوە ئەکا بۆیە حەرەکە لەناو بازاڕە بەچی ئەبێ بە کەنز نەکردنی ماڵ و سەرۆت و داهات ئەمە ڕۆحی شەریعەتە بۆیە ئینسانی موسڵمان خۆ ئەگەر کەنزکە هەرچی هەبێ کۆی کاتەوە دروستە لە ڕووی شەرعیەوە بەڵام حەرەکە تیجارێکە زۆر گرنگە بۆیە ئەبینی ئیمامی عوسمان یەکە لە عەشەرەی موبەشەرە زۆر دەوڵەمەندە ئەفەرمێ کاتێ بووم بە خەلیفە هیچ کەسێک نەبوو لە ناو دوو قەریەکەیە واتە لە ناو مەککە و مەدینەیە بە ئەندازی من ئاڵتوونی هەبێ زیوی هەبێ درەختی خورمایی هەبێ مەڕ و ماڵاتی هەبێ هێشتاش کاسپیەکە ناوەستی حەرەک موسڵمان یەک دینار لە بازاڕە نایڵە بکەوێتە خوارەوە بێ ئیشی بۆ بکە ئەمە ڕۆحی شەریعەتەکە لە مەسەلەی کار و کەسابەتە لە بەخشینە دەستی وا کراوە لە بازاڕە بەهێز و جەنگ ئەکا لەسەر دینارێک هەموو جیهان لەسەر اقتصاد ئەڕوا بابەتی اقتصاد بابەتی دوور و درێژە تەنها مەبەستم کەنزە موسڵمان نابێت داهاتەکەی کەنزکە چونکە کە داهاتەکەی کەنز کرد فەبەشیرهو بعذاب ئەلیم هەمان صفەتی یەهود و نەسارا وەرەگرێ ئەبێ زۆر ئاگای لێبێ دوای ئەمە ئەفەرمێ یەومە یوحما عليها في نار جهنم سبحان الله لە ڕۆژی قیامەتە ئەم پارچە ئاڵتون و زیوانە کە کۆ کراونەتەوە هەر هەمویان گەرم ئەکرێن و ئەم کەسی کە کۆی کردەوە پێی داخەکرێ چەند شوێنێکی داخەکرێ نێوچەوانی لا تەنیشتەکانی لەگەڵ پشتی وەلەما فەرموو بۆ ئەم سێ شوێنە هەڵام چونکە فەقیر کە داوای لێکە دەموچاو گرژەکە بۆیە دەموچاوی جوان داخەکرێ بە ئاڵتون و زیوەکانی هەنێ جار خۆی گرژەکاتەوە لە فەقیر ئەم لاولای گرژەکاتەوە بۆی لە مەجلیسێکە شانی بەرشانی فەقیر نەکەوێ ئەم لاولای جوان پێی داخەکرێ یا هەندێک فەرمویانە فەرمان ئاوا لا ئەکاتەوە کە ئێوە پشتکاتەوە لە فەقیر یەکەم جار لا ئەکاتەوە لاشی ئەسووتێنرێ واتە پێشەوەی لای وە پشتیشی چونکە پشت ئەکاتە فەقیر ئەو کەسێک کە کەنز ئەکات ماڵ و داهات هەر کەنزەکە نەتیجەکەی ئەمە ئەبێ لە ڕۆژی قیامەتە داخەکرێ پێی
فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم سێشوێن دەموچاوی لاتەنیشتی پشتی پێ داخەکرێ کەوی بە معنای داخکردنە طبعا لە کەویە گەرمایەکی بەسیط بەرەکەوێ لە عەرەبیا پێ ناوتێ کەوی کەوی ئەوەیە جوان بیسووتێنە بچێ سەر گۆشت ئەو پێوتێ کەوی ئەفەرمێ فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم ئەلەم کاتە ئاوا داخەکرێن پێشیان ئەوترێ هذا ما كنزتم لأنفسكم ئەمە بوو کە کردانە کەنز و کۆتان کردەوە بۆ خۆتان دەی فذوقوا ما كنتم تكنزون دەی بزانە بچێژن طبعا ذوق و ذوقیش عینەن بۆ شتی باش کتێبێک هەیە بە ناوی الذوق الإسلامي الرفيع طبعا زۆر زەوق هەیە بەڕاستی تێک چووە ئەمڕۆ ئیسلامی نییە مثلا ذوقی ئیسلامی ئەوەی دوای نوێژە عیشا زوو بخەوی مثلا علمانیەت و عەولەمەی جیهانی ئەمڕۆ تەئسیر لەسەر ئێمە کرد درەنگ ئەخەوین ئەوە زەوقە ئیسلامەکە تێک چوو شێوازی نان خواردنە شێوازی جل لەبەرکردنە شێوازی قژتاشینە هەموو ئەوانە ئەذواقی ئیسلامیمان هەیە تایبەتمەندی خۆمان هەیە ئەم ئومەتە یەک شتی نییە تایبەتمەندی خۆی نەبێ دەی لێرە فەرمێ فەذوقوا بچێژن هەندێک فەرمویانە ذوق بۆ هەردووکی بەکارێ بەڵام لە ئەسڵە ذوق بۆچی بەکارێ بۆ بەشی باشە بەکارێ هەرچۆن فەبەشیرهم بعذاب ئەلیم عەزیەتیان ئەدا کەلیمەیەکی جوانی بەکارێنەوە فەذوقوا ما كنتم تكنزون ئەوەی کە کۆتان کردوتانە کەنزی خۆتان دەی بچێژن ئەوە نەتیجەکەیەتی ئەوە وەبالی ئەمرەکەیەتی ڕەحمەتی خوا لە شەعراوی بێ ئەڵێ باشە ئەمانە ئاڵتون و زیو کۆ ئەکەنەوە بە ئاڵتون و زیوەکە داخەکرێن ئەگەر کەسێ دیناری کاغەزی کۆ کردەوە ئایا بەچی داخەکرێن ئەفەرمێ ئەم ئاەتە پیرۆزە فرموتي يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم أفرمت تكراري نكردوتوا بل فتكوى بالذهب والفضة أو تتي بها بداهاتكي إثر آية داهاتكي بو أكرت ألطون وزيو بيدا خكري أبيت آقرينا ودوزخو بيدا خكري أبيت آلتكو بيدا خكري ما نازل بلا ما الله أقر بي فرموايا فتكوى بالذهب والفضة الرق أبوايا ألطون زيو كوكيتو إنجا كنزكا الله باري خوش ما كوكيتو هر كنزكا فرقناك أم آية فيروزا سر أسرار ناو أحبار الرهبان كان يبو إما درخص أو أنا شوين كوتي أحبار الرهبان كان أما حالو أما باليانا بتابتي لمسائل مادية قرآن إشارة بوأدا كزور قرنجي بمادة أدن فعلا يجاو هاي دي قد بدأ مثلا يهود أمرو بچي جنگي جيهان أكا بمادة إيك نصارى بچي إيك هر بمادة إيك ألير إشارتك هيك هميشه أوانا باركو أكنوا خلقي مسلمانش أبي الزور بوري أنا ما مالك لقال مادة ممكن الدولة بيدروس كري يعني يهود هيك يعني وهم يكوبون وبارين كوكر الدولة يا مخوان دامزرا تنها أهل السنة حتى الشيعة خمس ومسوما إلا أهل السنة نبيك باقتصاد يبرو لما سلي اقتصاد أبي زور أجمال لبي لم آية بيروزا إشارتك كتا آخر زمان يهود ونصارى جوركانيان هميشه لأستيكي زور قوي دولة من ديان خوان وابشان نادن بلام فعلا يكنزون الذهب والفضة أعطون زيو كو أكنو وهندق لاقتصاديين إشاريان بمكردوك لجهانا مهما كان دراو كان بقورن أخيرا دراويته سيد ذهب وفضة مهما كان بقورن طبعا دراو ميجرئك دو تفصيلي هي أبيني دراو مثلا سرتا أعطون زيو دينار كان أعطون من درهم كان زيو دواتر ورده للدولتان مسلمانانا هاتون يعني سرتا إما دراويك إسلامي ما نبوه دواتر دراوي إسلامي لدرا لزمان أموية كان ورده أم دراوي إسلامي كاري لسر كرا دواتر ورده النما أم كغزة هات شوين يكم جار أم كغزة زان هزيكي جورة لألطون وزيو أبوه لسويسرا هبوه إنجاد قدري أبو قيمتي بأندازي ألطونك قيمتي أبو قبل برانبر ألطون الدانجا حتى أقول لها اشتاكانا أوجنما
لەبەرەوەی هەموو خەڵکی داوای ئاڵتوونیان لەو دەوڵەتانە ئەکردەوە کە قەرزار ئەبوون بۆیە هاتن ئیلغای ئەوەشیان کردەوە قووەتی سیاسی و قووەتی عەسکەری و قووەتی با بڵێن نەوتی و هەتا دوای ئێستا ئەوان لە بەرامبەر پارەیە ئێستا دراوی تر جیهان بەرەوە ڕوادراوی ئەلکترۆنی دروست کرد لە دراوی ئەلکترۆنیش هەرچەند هەتا ئێستا ناومان لە ناوە دراوە بێ دایک و باوکەکە چونکە هیچ دەوڵەتێک وەکو دەوڵەت جێبەجێ نەکردو ئەشخاص کردویانە شەریکات و کۆمپانیەکان بۆ فریودانی خەڵک کردویانە و هەتا ئێستا لە بۆرسەیەکی تایبەتی خۆیان هەیە دراوی ئەلکترۆنی لە جیهانە بەڵام بۆرسەی جیهانیە نییە و هیچ دەوڵەتێک کاری پێ ناکە بەڵام ممکنە لە ئایندا ئەنواع جۆری دراوی تر دروست بێ بەڵام لە ئەخیرە و نەتیجە یینەوە سەرچی سەر ذەهەب و فیضە بۆیە زۆرێک لە پیاوانی اقتصاد ئەڵێن ئەگەر ویستت داهاتێک هەڵگریت سوودی لێ وەرگری بۆ ئایندەت پارە بە هیچ شێوازێک هەڵمەگرە ئاڵتون و زیو لە بەرامبەری هەڵگرە مەهماکانی زەررک چونکە پارە تەقەلوباتی زۆرە بەتایبەتی ئەمڕۆکە سیاست لە پشتێتی یا هێزی عەسکەری لە پشت پارەیە یعنی ئەمڕۆ دۆلار بەسەرن هێزی عەسکەری لە پشتێتی سیاسەتی جیهانی و اقتصادی گەورەی ئەمریکا وهای کردووە ڕایگرە ئینهیاری کرد وەکو کاغەزێکی لێ هەرگیز ئیسفادەیەکی لێ ناکرێ گوڵە بەڕۆژی پێ ناکرێ هیچی پێ ناکرێ ئیسفادەی لێ ناکرێ بۆیە ئەڵێن ئەگەر ویستت پارە هەڵگری ئاڵتون و زیو هەڵگرە إشارتك لم آية بيروزة هيك والذين يكنزون الذهب والفضة وأوفر ما يشتهي في غمري صلى الله عليه وسلم كأفر ما أدي زكاته فليس بكنز يعني أجر ويست بارا كوكيتوا برو ألطون وزيو كوكروا نتشي بارا اعتيادي طبيعي كوكيتو خواهي جان داود لكن بناوي جوانت بصفتي برزة باسم عظمت أم كلمات أنا من لقبولك يا رب العالمين خواهي داود لكن بكرمو قوري خوت برحمتي خوت أمتي إسلامي لنا راحتك زور يا إلهي بهانا ما نور بمان جرى وسر سياستي جهانية يا رب العالمين خويا عدالتي خود بخير ودسمان يا أكرم الأكرمين خويا جانتو خود أزاني إما لنا راحتك زور قورين أجرتي إما كلك ماني يا إلهي بلام بخوا بدل دينك يتو من خوش أجرتي جيان من برل جناها بلام بخوا پروردگارا غير رازينا بين بغير حكم دينك يتو يا رب العالمين يا إلهي داوال لي أكين برحمة وكرمي خوت بزي خوت ضلمان بيوستي دينك ضلمان بيوستي قرآنك أم درسانك لخزمة قرآن دانشين خواهي بكرة شرائك روناك بو جيان من بو ناوغور من بو آخرت من قرآن بكرة شفاعتك أي روجي محشر من بو قرآن ولا بهشتا برز من كرو يا أكرم الأكرمين خواهي داوال لي أكين بناوي جوانت بصفتي برز باسمي عظمت بركات ورحمات خود بسلمانا ببارنا ضلمان وابستي خودك يا رب العالمين ضلمان وابستي دينكتك يا أكرم الأكرمين خواهي دردو بلا مصيبتك من بسر ولا بر يا أكرم الأكرمين خواهي كان إما كشقنا بين هانايب وبين تنهات ومن هي إلهي بخوا ركوعنا بين لبردمتو يا نبي سجدنا بين تنهابوتو نبي دسي زليلي دعاء من برزناك وتنهابوتو نبي ديا إلهي داوال أكين هرچي شاك بو دين من بو دنيا من يا إلهي بمن عطاك هرشي خراب بو دين من بو دنيا من يا إلهي فنا من بدا يا رب العالمين آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خواهي قول لقناهي من الشيء أجبوري وخالي من قبولك